بەبەناو بانکترین تاوان لە سەدەی بیستەم دادەنرێت. تاوانێک بوو کە بەڕێکەوت دوای چەند مانگیەک ئاشکرا کرا. لەو تاوانەدا سەد منداڵ بوونە قوربانی. چیرۆکی عەبود و هاوسەرەکەی بەناوی خەجاوە دەگەڕێتەوە بۆ کۆتاییەکانی جەنگی جیهانی یەکەم و ساڵی 1970 کە دەنگدانەوەیەکی زۆری لە عێراقدا بە دوای خۆی داهێنا. لەو ساڵەی کە عێراق تووشی قاتوقوڕیەکی زۆر بوویەوە بە شێوەیەک خێزانەکان ناچار بوون کە گۆشتی پشیلە و سەگەکانی سەر شەقامەکان بخۆن، چونکە نرخی گەنم بە شێوەیەکی بەرچاوبەرز بوویەوە. ئەو ساڵە لە مێژوودا بە عامل غەلا ناسراوە. لە ئەنجامی ئەو برسیەتی و قاتوقوڕیەش عەبود و هاوسەرەکەی ناچار بوون کە منداڵ بفڕێن و سەریان ببڕن و گۆشتەکەیان بکەنە قلیە. خواردنێکی بەناوبانگ و تایبەتی گەلی مۆسڵە و لە چێشخانەکەیاندا بە هاوڵاتیانیان دەفرۆشتەوە. بۆ ماوەی چەندین مانگ ئەوان بەو شێوەیە بەردەوام بوون. بەڵام بەڕێکەوت کەسێک سەردانی ئەو چێشخانەیەی کرد و لە کاتی نانخواردندا ئێسکێکی ڕەقبەردەدانی دەکەوێت و کاتێک دەیبینێت ئەوە بەشێکی بچووکی پەنجەی منداڵێکە، بۆیە دەست بەجێ پۆلیس ئاگادار دەکاتەوە. پۆلیس ئەو دوو هاوسەرە دەستگیر دەکا و کاتێک بە ماڵەکەیاندا دەگەڕێن و دەیپشکنن بیرێک دەدۆزنەوە کە پڕە لە سەری منداڵ. بەو شێوەیە ڕادەستی دادگا دەکرێن و ئەوانیش دەن بە تاوانەکەیاندا دەنێن. کاتێکیش لە دادگا لێیان دەپرسن چۆن توانیویانە ئەو تاوانە ئەنجام بدەن، ئەوانیش لە وەڵامدا پێیان وتوون بەهۆی برسیەتیەوە بووە لە دوای ئەوەی هیچ پشیلە و سەگێک لەسەر شەقامەکاندا نەماوە ناچار بوون ئەو کارە ئەنجام بدەن. چۆن دەستیان کردووە بە خواردنی گۆشتی مرۆڤەکان؟ سەرەتا کاتێک ئەو دوو هاوسەرە بیرۆکەکەیان بۆ هات لەسەر پیرەژنێکی دراوسێیان تاقییان کردوتەوە، بەڵام گۆشتەکەیان بەدڵ نەبووە. دواتر بیرۆکەی ئەوەیان بۆ دێت کە گۆشتی منداڵ تاقی بکەنەوە. بەو شێوەیە کاتێک تامی دەکەن بەدڵیان دەبێت بەهۆی ئەوەی کە منداڵەکان ناسکن. بەو شێوەیە لە دادگا بڕیاری لە سێ دەرەدانیان بۆ دەردەچێت و لە مەیدان البابتەوب لە سێ دارە دەدرێن.